بەشی هونەری سینەمای سلێمانی وۆرکشۆپێکی بۆ بواری سیناریۆنووسین و سکرێپت بۆ قۆناغی سەرەتایی بە سەرپەرشتی هونەرمەند هاوڕێ مستەفا ڕێکخست و 20 فێرخواز لەم خولەدا بەشدار بوون و فێری هونەری سیناریۆنووسین و تەکنیکەکانی نووسین بوون. خولی فێربوونی نووسینی سیناریۆ کە بە سەرپەرشتی بەڕێوەبەرتی گشتی ڕۆشنبیری سلێمانی و بەشی هونەری سینەمای سلێمانی بەڕێوەچێت من وەکو مامۆسایەک لە خولەیە بە دەرسی نووسینی سیناریۆ دەڵێمەوانێ بۆ 20 خوێندکار دیارە ئەمە هەوڵێکی باش بوو کە ئەوە خوێندکارانە کۆبوونەوانێ بۆ فێربوونی نووسینی سیناریۆ لە مانگی سێ هەوڵێکماندا کە چەند خولێک بکرێتەوانێ و بە اقتراحیەوەم کرد بۆ بەڕێوەبەرێتی هونەری سینەما کە ئەم خولانە بەردەوام بێت و زۆر پێیان خۆش بوو ڕەزامەندیان دەربڕی و زۆر سپاسی دکتۆر محسین ئەکەم کە بەڕاستی لە پشت ئەم بەڕێوەچوونی ئەم خولەوە بوو. خولەکە خولەکە سەرەتاییە بەڕاستی جا لە خولی سەرەتایە ناکرێت یەکسەر بڵێین 100% ئەو سیناریۆ بەڵێ ڕەنگە بیرۆکەی جوان هاتبێتە کایەوانێکە لە داهاتووە من پلانی من وایە کە ئەمان وەک level بە چەند level ێکا بیان بەم تا ئەگەنە ئەو ئاستەی کە بتوانن professional انە سیناریۆ بنووسن. بۆ ماوەی چوار ڕۆژە بەشداریمان کردووە لە وۆرکشۆپێک تایبەت بە نووسینی سیناریۆ. لە ڕاستیا هەبوونی ئەم وۆرکشۆپانە زۆر گرنگە بۆی تۆ بتوانیت بە شێوەیەکی زانستیانە فێری نووسینی سیناریۆ بیت. من وەکو خۆم زۆر سوودێکی باشم بینی لەم وۆرکشۆپە. زۆر گرنگە بۆ ئەکتەریش بتوانێت سیناریۆ بنووسێت یا خەیاڵی فراوانترکا لە ڕێی سیناریۆ چونکە زۆر کات نووسەر کە سیناریۆیەک ئەنووسێت کۆمەڵی خاڵی نهێنی تایە تۆ لە ڕێی ئەم وۆرکشۆپانەوە ئەتوانی وەکو ئەکتەر ئەو خاڵە گرنگانە زیاتر بۆ نواندنی خۆت ڕوون بکەیتەوە بۆیە من بەلامەوە زۆر گرنگ بوو کە بتوانم فێری تەکنیکی نووسینی سیناریۆش ببم بۆی بتوانم زیاتر پەرەو بە کارەکەی خۆم بم.